خۆشەویستانم سڵای خۆی بێتانە بێت گەڕام و لاسان لە چاڵنجەکانی هەفتانەی فۆرنایت چاڵنجی هەفتەی دێم دەکەینم ڤیددیۆدا هیوادارم کە تاو کوتای ڤیددیۆکە لەگەڵ ما بن بەس لەبیر نەکەن کە بۆ ئۆکتیڤی چەنالەکەمان لایک کۆمنتانە بینێتی ناوتانە دەکەم چەند کۆمنت لە توانەتاندایە ئۆک چاکەی لیبۆ بکەن و لە هەمووی مهمتر شێرکردنی ڤیددیۆکە لەبیر نەکەن بۆ برادرەکانتان بە تایبەتی لە ما سنجەر باشە با دەست پێ بکەین. خۆشەویستان ئەو چاڵنجەمان هەیە ئالێرانێت بشاو مخەرکاتێن دەبینن ڕێک لە خوارەوەی هۆڵیە لەو دوورگە گسکەی لەو کەنارەی ئۆکەی چارگۆشەی دادەگرنەکەنی چارگۆشە ئەوە سێ ئەوە چاڵنجی یەکەم ئەلوەدا بەزدی خەتمگە لە خراپ بووە نازانین گۆ شوێ یان نا هاچنە چاڵنجی دووەم دەمعادیتتان لەنا ئادەبی نەفرەش و توێ هاوچین وڵاتشانسمە یەک دەما گەمەی دەکەم سەماعشم دانابوو ئەوها لەنا ئاون کیلەشکەن لە تیم ڕامپڵ باشە هاچینە چاڵنج دات دەمەعات دەبتن دامجی لە درۆپی بێ مەزەبی درۆپەکە لە ئاسمانی باشە ئەوە وەکو دەبینن تاوابوو بەزمە عە کۆن لە عسمانی باشە سپ لە عردی بوو دەمەکان دی لەو لای عسابی نەکە باشە هاچنە چاڵنجی دات جەماعەت ئەو چاڵنجەما دەرێ هەل لە کاتی هاتنە خوارەکە لە باتڵپاسی ئەوە تەخ سەدەبی خلاص بوو لە باتڵپاسی کە بەسە ماپی دادەی ئەوە تەخلاص بوو یەکسەر پارسی سانی جەماعەت دەرێتن یەکسەر لە پاشتی سانیەی دەبیتن 150 دامژی ببین چیوە کرەوەرە من کژنوەرە کاکە ئەو شتانم گەل لە پێ ناخۆشە لەو چاوان زیاتی من بەژی باسیە چاڵنجی داهاتین خۆشەویستان ئەو چاڵنجا سێ لۆکیشنمان هەیە دەویچینە سێزەی باشە ئەلێرانەیە وەکو دەبینە خەرکە شاتێ وەکو چاڵنجەکەی دیە دەبیوانە چارگۆشیان نەکەم داگرن باشە دوو سێ ئەوە تا جەماعەت باشە ئەو لۆکەیشنی دووەم بوو ئێرانە ڕێکتە نیشت میستە ئەو کەنار دەریایە هاچن چاڵنجی داهاتوو خۆشەویستانە چاڵنجە دەوێ بکاتی کلیپێن ئەرێوەڵا ئەو چاڵنجەشمان کۆتای پێینە ئەوتە ئەلیمینەیت پیکاکس ئەلیمینەیشن خۆشەویستان چاڵنجەکانمان کۆتای پێات بۆم زانیم مایە ئەو گۆڵێش چەندەم کرد تاواو نەدەبوو چەندەم کرد تاواو نەدەبوو نازانم بوو وەل حاصل هیوادارم بەدڵتان ببیت و ڕویرتانەسی بەپشگیری کردمان لایک بکەن و چەند کۆمنت دەتوانن بیکەن مەمنونتانم شێرکردنی ڤیددیۆکەش لەبیر نەکەن خواتان لەگەڵ